لە چوارچێوەی چالاکیەکانمان و بەردەوامیمان لەسەر گەیاندنی خۆراک و دانەوێڵە بۆ باڵندە و ئاژەڵە کێوییەکانی سنووری ناحیەی گەڵاڵە، ئیمڕۆ بۆ جاری چارەم کە توانیمان بڕێکی زۆر لە خۆراک لەگەڵ دانەوێڵە بگەینین بە ناوچە چیایەکانی کوێستانەکانی ناحیەی گەڵاڵە. بیرۆکەی ئەم چالاکیە دەگەڕێتەوە بۆ کۆتا ڕۆژەکانی ساڵی ڕابردوو کە بە هاوکاری فەرید قادر ڕوستایی توانیمان ئەو چالاکیە ئەنجام بدەین و بڕیارماندایە کە هەموو هەینیەک واتە یان دوو هەینی جارێک خۆراک کۆ بکەینەوە بگەینین بە ناوچە کوێستانەکانی ناوچە پارێزراوەکانی سنووری ناحیەی گەڵاڵە. هۆکارەکەش ئەوە بوو کە ئەو ناوچەمان هەڵبژاردە پارێزراوی ناوچەیەکی پارێزراوی ژینگەیە، سەرجەم ئەو ڕێیانەی دێن ئێرە لەلایەن چەند خۆبەخشێکی بواری ژینگەوە لە گەڵاڵە ڕێگاکانیان داخراون، لەبەرەوە ناوچەمان هەڵبژاردەیە بە ئاسانی ڕاوچیەکان ناتوانن بێنێرە، بەو هیواین ئەوەش ببێتە کەلتورێکی جوان لە هەموو کوردستان چاوی لێ بکەن و بڵاو بکرێتەوە. خوای گەورە ژینگەیەکی زۆر جوانی پێبەخشیون، پارێزگاری کردن لەو ژینگە جوانە ئەرکی ئەخلاقی هەموو تاکێکە. کۆمەڵگەی کوردستان تاکەکانی هەمووشە شانازی بەخۆیانەوە دەکەن کە بەشێکن لە پاراستنی ژینگە و کەلتور و ڕەسەنایەتی ژیانیان. ئێمە وەکو پەیمانگای تەکنیکی تایبەتی ڕواندز بە پێویستمان زانی ئەو هەڵمەتەی چەند ڕۆژە لە ناوچە شاخاویەکانی کوردستان دەستی پێکردووە بە بردنی دانەوێڵە و خۆراکی پێویست بۆ ناوچە شاخاویەکانی کوردستان بۆ ئەوەی ئاژەڵان و پەلەوەران و باڵندەکان لە مەترسی مردن و لەناوچون ڕزگاریان بی. ئەو هەڵمەتەمان دەست پێ کرد، ئەو شانازی ئەوان لە ماوەی ڕابردوو کردیان، ئێمەش حەزمان لێ بوو ئەو شانازیەمان پێ ببڕێ. ئێرە بە گوێرەیەوەی کە ناوچەیەکی شاخاوی و سەختە، دانەوێڵەی لێ نییە، ئیتر ئێمەش وەک ئەرکێکی مرۆڤدۆستانە هەڵساین بە هێنانی خۆراک و دانەوێڵە بۆ ئاژەڵانە و بۆ ئەوەی ئاژەڵەکان بمێننەوە لە ژیاندا. هەموو چۆن دەبینین ئێستاکانە لێرەدا ئەو پارچە زەویە هەمووی بە بەفر داپۆشراوە، جوان بووە. بێگومان مانەوەی ئاژەڵەکانیش لە ژیاندا دەبێتە هۆی جوانبوونی سیمای وڵاتەکەمان. کە هاتین سەردانی گەڵاڵەمان کرد بە مەبەستی ئەوەی هەندێک خواردن بۆ ئاژەڵە کێوییەکان بێنین، چونکە بە حوکمی ئەوەی ئێرەش ناوچەیەکی کوێستانییە و ساردە کە خواردنیان بۆ کەمە. هەروەها هەستێکی زۆر خۆشم هەیە، هەرچەندە بەفرە زۆر ناخۆش بوو ڕێگاش، بەڵام لەگەڵ ستافەکەی و لەگەڵ میوانەکان و لەگەڵ تەلەبەکان زۆر زۆر دڵخۆش بووین. هیوادان ڕۆژی وا دووبارە بێتەوە و.